ئەم کاتەتان باش ئازیزان دۆستان خۆشحاڵین جارێکیکە پێتان شادەبینەوە لە سەکۆکەی خۆتان لە فلیمسازان تەوەری ئەم جارەمان بابەتێکە پێویستی بە هەڵمەت و هاوکاری هەر هەموومانە هەر هەموو تاکێکی ئەم کۆمەڵگایە لە هەر چین و توێژێک بێت لە هەر جێیەکا بێت ئەبێ بە هەموومانەوە هەوڵ دەین هاوکاری ئەو خێزانانە بکەین و چاوساغیان بکەین و ڕێیان بۆ خۆشکەین کە چۆن مامەڵە لەگەڵ پەروەردە وشەی پەروەردە زۆر زۆر زەرورە زۆر زۆر پێویستە اینجا بۆیە لەم بەرنمەی ئەم ڕۆمانە زیاتر سەرنجمان خستە سەر ئەوەی کە چی بکەین چۆن هەوڵ دەین و کەسێک بدۆزینەوە لەو بوارەیا بێت و ئەو بێ داخوازیەکان کێشەکان ئەو پێویستیانەی کە هەیە بەرامبەر بە مناڵی ئاستەنگدار با بڵێن مناڵی خاوەن پێداویستی تایبەت ئەڵبەتە من کاڵێم ئاستەنگدار ئەوە کرمانجی لە جیاتی بڵێم مناڵی خاوەن پێداویستی تایبەت ئەوان ئەڵێن مناڵی ئاستەنگدار یا زارۆکێن ئاستەنگدار ئینجا ئێمە پێویستمان بەوەیە وەکو فلیم سازان داوا لە کەسانی پسپۆری ئەو بوارە بکەین بێن لێرەوە ئامۆژگاری ئێمە بکەن بۆی لە فیلمەکانمانە لە دراماکانمانە لە میدیاکانمانە لە ئەم پێگە ئەلکترۆنیانە فەیسبووکە چی بکەین لە ئەیتر فەیسبوک و هەر هەمووی بە ئەنستگرامیەوە بە تویتەریەوە بە سناپچاتیەوە بە هەرچیەکی هەیە چۆن و چی بکەین بەرامبەر بە پەروەردەی خێزانی و پەروەردەی هەموو بوارەکان اینجا من نامەیە زۆر بچمە ناو ئەو وردەکاریانەوە ئەمەیە ڕوو لە میوانە ئازیزەکەمان بکەین خات و خوشکان شێرکۆ یاخوا بەخێر بێی خوشکان گیان بەخێر بێی بان چاومان. زۆر سپاس سپاس بە بەڕێزتان بۆ میواندارەکەتان. لە خزمەتاین خوشکان خان ئەم وابزانم ئێوە کەوتنە با بڵێن ئەو بەشەی ئێوە لە پەروەردەیە تازە کراوەتەوە سەبارەت بە خاوەن پێداویستی تایبەت چۆن بایەخ بە پەروەردەی بن ئەتوانی نازانم پێناسەیەکی ئەومان بۆ بکەی ئەو جێگەیەمان بۆ بکەی چەندێکە ئەوە کراوەتەوە خۆتان چەندێکە لەوێن فەرموو. بەڵێ حەزەکەم سەرەتا وەکو خۆناسینێک بۆی کە بینەر و بیسەرەکانیشمان بمان ناسن ینی بە شێوازی کورت باسێک لە خۆم کەم و لە بەشەکەشم من خوشکان شێرکۆم ڕاوێژکار و پسپۆڕی پەروەردەی تایبەت ماوەی حەو ساڵە کارەکەم لەگەڵ منداڵانی خاوەن پێداویستی تایبەت و خێزانەکانیان خاوەنی چەندین بڕوانامەی نێوخۆی نێودەوڵەتیم و هەروەها خاوەنی چوار ساڵ خوێندنم لە زانکۆی سلێمانی لە بەشی پەروەردەی تایبەت. بەشی پەروەردەی تایبەت بەشێکی تازەیە ماوەی چەند ساڵێکە کراوەتەوە وەکو دووەم شار لە شاری سلێمانی کراوە پێشتر لە هەولێر کرایەوە و دواتریش لە شاری سلێمانی کرایەوە بەشێکە تایبەتە بۆ کەسانەی کە خاوەن پێداویستی تایبەتن بۆی کە بنێژرێنە مەکتەب و خوێندنگاکانەوە و ئێمەش ببین بە مامۆستای تایبەتی ئەوان. بەڵێ دەسەکە خۆش بێت اینجا من مەبەستەکەشم ئەوە بوو بزانم بەڕێزتان چونکە چەند ڤیددیویەکم بینی من هەر لەوێشەوە سەرنجم چووە سەر ئەوەی کە بانگێشتی بەڕێزتان بکەم و بە تایبەت بەرامبەر بەم بوارە بەم چەمکە چونکە من خۆم کە لەم وڵاتەیە ئەیان بینمەوە لە هەموو بوارەکانە لە هەموو بواری پەروەردە ئیشکردن لە هەموو جێیەکانە و تەنانەت ڕۆژانە بەرکەوتەمان لەگەڵیانە ئەبێت بۆیە بەلامەوە زۆر زۆر پێویست بوو بە فەرم زانی بە زەرورم زانی کە پەیوەندی بە بەڕێزتانەوە بکەین جا حەزەکەم باس لەو چالاکیانەی خۆت بکەی جارێ بزانم چیت کردووە بەڕێزتان زیاتر لەو بوارەیە. زۆر باشە هەر لە سەرەتای چون بۆ زانکۆ لە یەکەم ساڵ و دووەم ساڵەوە دەستمان کرد بە چالاکی بەشێکی تازە بوو زۆر بەرچاوڕوونیمان نەبوو شارەزانە بووین هەر لە بەرەوەی کە خۆمان بەو بێ سەرچاوەیی و بێ خزمەتگوزاریەوە چوێ ناو بەشەکە هەوڵمانە دوای خۆمان وانە بێت هەر لە بەرەو لە یەکەم ساڵ دەستمان کرد بە چالاکی و بڵاوکردنەوەی هۆشیاری لە ڕێگەی پیجێکەوە کە دامانە. زیاتر هۆشیاریمان بڵاو کردو ڤیدۆمان دان لەسەر حاڵەتەکان چون ئێمەش پێش ئەوی کە بچینە ئەو بەشە نەمانەزانی حاڵەتی ئۆتیزم چییە حاڵەتی داون سیندرۆم چییە ئەبێ ئێمە چۆن مامەڵی لەگەڵا بکەین دەستمان کرد بە بڵاوکردنەوەی زانیاری و هەروەها سەردانیکردنی سەنتەرەکان بزانین چیان پێویستە چیان پێویست نییە پێویستەکە ئێمە چیان بۆ بکەین و هەروەها کردنەوەی خول و سیمینارات بۆ خێزانەکان ئێمە توانیمان بە چەند چالاکیەک چەند یان بڕێک داهات کۆکەینەوە بیبین بۆ سەنتەرەکان هەنێک کەلوپەل و پێداویستیان بۆ بکڕین لە هاوینەکانە ئەچینە ناو سەنتەرەکانەوە کاری خۆبەخشیمانە کرد و دوای ئەوە لە کۆتایەکانی خوێندنما لە مەرحەلە سێ و مەرحەلە چوارا من event م ساز ئەکرد event و فستیڤاڵی گەورە کە هەموو حاڵتەکان تێیدا بەشدار ئەبوون لە حاڵتەکانی خاوەن پێداویست تایبەت وەکو نابیناکان نابیساکان ئۆتیزم داون سیندرۆم شلل دەماخەکان ئەو کەسانی کە ئیفلیج ئیفلیجیان هەبوو بۆی کە تێکەڵی کۆمەڵگا ببنەوە و خەڵکی ئاسایش بەشدار ئەبوون لە event و فستیڤاڵەکانمانە بۆی کە بزان تایبەتمەندی ئەمان چیە چۆن مامەڵەیان لەگەڵا بکەن ئەمانیش خاوەنی چەندین بەهرە و توانا و لێهاتووین خەڵکی ئاسایش بیان بینێ دوای خوێندنمان ڕاستەوخۆ چوینە ناو خێزانەکانەوە کارمان لەگەڵا کردن هەرچەند لەگەڵ کاتی خوێندنیشە ئێمە خاوەن ئیشی خۆمان بووین هەر ئیشمانە کە تێکەڵی خێزانەکانە بوون بەڵام دوای خوێندن بە کۆمەڵێک زانیاری و لێهاتووی زیاترەوە چوینە ناو خێزانەکان و توانیمان کە بەرچاوڕوونێکی زیاتر بین هەم بە خێزانەکان هەم بە خەڵکی ئاسایش وەکو هۆشیاری الحەمدللا گۆڕانکاریکی باشمان کردووە جیاواز لە پێش خوێندنی ئێمە بەڵام ئێستش هەر ماوە و هەر پێویستان بە هۆشیاری و زانیاری پێدانی زیاترە. ئەڵبەتە منیش لەگەڵ ئەو بۆچوونەی بەڕێزتانم، ئەوە وەکو وتم لە سەرەتاشە باسم کرد، ئێمە پێویستمان بە هاوکاری هەمەلایەنەیە بە هەر هەموومانەوە، یەعنی نەک ئێستا ئێمە وەکو فلیمسازان داوا لە فلیمسازانی کورد دەکەین، لە سیناریۆ نووسان، لە ئیتر دەرهێنەرەکان سەرنجیان بخەنە سەر ئەم چەمکە و ئیشی ئەکادیمی لەگەڵا بکەن و لەگەڵ ئەوەشە پەیوەندی بە کەسانی وەکو ئێوە بکەن بۆی تووشی هەڵە نەبن لە لە چۆنیەتی ئیشکردن چونکە ئەمە چەند با بڵێین پەیوەستە بە سایکۆلۆجیاوە چەند پەیوەستە بە پەروەردەوە بەڵام تایبەتیەکی کەشی هەیە پەیوەستە بە کەسانی وەک ئێوەوە و بە تایبەت لەگەڵ ئێوەیە چۆن لەگەڵ ئێوەیە لە ڕێ ئێوە با بڵێن بۆچوون و سەرنج و ڕێنمایەکان وەرگن اینجا من حەز پرسیارێک بەڵێ فەرموو ئەگەر شتێک تێ بۆ ئیزافێ ویستم ئەوە بڵێم کە هەنێ جار ئیشێک ئەکرێ بۆ خزمەتی کەسانی خاوەن پێداویستی تایبەت بەڵام دوایی ئەونەی کاردانەوەی نەرێنی و سلبی هەیە لەسەر کەسانی خاوەن پێداویستی تایبەت ئەمنە سوود نابینێ لەبەرەوە پێویستە لە کارێکی وە ڕاوێژ بکرێ بە کەسی پسپۆڕی پەروەردە و بە تایبەتریش پەروەردەی تایبەت. بەڵێ ئەڵبەتە ئەڵبەتە لە هەموو کارێکە لە بواری فلیمسازی و بەرامبەر بە کۆمەڵگە ئێمە ئێمە کاتێک کە ئیشی فیلمێک ئەکەین ئەبێ ئاگامان لە فیلمەکەمان لە ڕووی سایکۆلۆجیەوە ئاگامان لە کاردانەوەکەی بێت ڕاستە ئێمە بەس خەڵکەکە ئاراستە بکەین ئەو ئاراستەکردنەی خەڵک گەلێ جار لە ڕووی سایکۆلۆجیەوە لە ڕووی دەروونسازیەوە کاردانەوەکەی بە خراپ ئەکەوێتەوە جا ئەبێ زۆر بە وشیارانە مامەڵەی لەگەڵا بکرێ بۆیە من بە گرنگی ئەزانم پەیوەست پەیوەندی بە ئێوە بکەن بەڵام ئێوە لای خۆتان گرنگی فیلم و دراما لە بواری پەروەردەیە خوێنتان باستان کرد هیچ یان ئەمەیان هەوڵی تایبەتی خۆتە کە ئەتەوێ بزانی فیلم و دراما وە کەی دەست پێکرد ئایا دوای پرسیارەکەی من یان پێشتر بە زەرورت زانی کە فیلم و دراما گرنگیەکی تایبەتی هەیە لە بواری پەروەردەیە بۆ هەر بواری پەروەردە با جارێ بڵێ فەرموو. نەخێر هیچ بابەتێکمان نەبوو لە کاتی خوێندن و زانکۆیانی باس لە گرنگی فیلم و دراما بکە بەڵام چەند جارێک ڕاوێژم کردووە لەگەڵ چەند کەسێکی پسپۆر لە بارەکەی بەڕێستان لە باری فیلم و دراماکانە قسەمان کردو لەسەر خەنەش ڕێککەوتوین ئەویش پێی خۆش بووە کە فیلم هەبێ لەم بوارە و چەند فیلمێکیش هەبوو لە کوردستانە کە بە کوالێتێکی نزم با بڵین بەڵام هەر باش بووە بۆ ئەم ئاستی ئێستی ئێمە بەڵام بە ئاواتەوە یعنی ئاواتە خوازین کە شتێکی باش و نێودەوڵەتی دروست بێت لەسەر کەسانی خاوەن پێداویستی تایبەت بۆی کە ئێمەش کەسە خاوەن پێداویستی تایبەتەکانمان کە توانا و بەهرێکی زۆر باشیان هەیە لە ڕێگەی فیلمەوە بە ناوخۆی وڵات و بە دەریشەوە بیاناسێ نەخێر لە زانکۆ هیچ بابەتێکمان نەبووە. بەڵام چەند جارێک لەگەڵ چەند کەسێکە گفتوگۆمان کردووە لەسەر ئەم بوارە و لە پرسیارەکەی بەڕێزیشتەوە ئامادەکاری زیاترم کردووە. ئەک دەست خۆش بێ ئەک دەست خۆش بێ خۆشحاڵم بەو هیوایی بتوانین بە هەموومانەوە ئێمە هەوڵ دەین نەک بەس فلیم سازان ڕۆشنبیران و ئەوانەی کە لەسەر فەیسبوک کە کۆمێنتێکە نووسن کە سەرنجێکە نووسن بەڵێ بە وریاییەوە ئاگایان لەو سەرنجانەیان بێت و کاتێک کە یەکێک پۆستێک ئەکات شتێک دانێ لەسەر ئەو کەسە ئاستەنگدارانە خاوەن پێداویستی تایبەت زۆر وریا بن زۆر وشیار بن چونکە گەلێ جار ئێمە بینیومانە من بینیومە زۆر ئازارم پێ کێشاوە زۆرم پێ ناخۆش بۆ کە من گەلێ جار لەو جیانە سەرنجم نووسیوە نووسیومە تکایە لای بەرنەوە جوان نییە ئەوە باش نییە ئەوە بێڕێزییە یعنی ئەو کەسە ماگادار کردوتەوە کاتێک کە ویستویانە بۆ پێکەنینێک بێڕێزی بەرامبەر بە کەسێکی واکەن ئەوم زۆر پێ ناخۆش بووە. لەم کارە دوو لایەنی هەیە یەکەم ئەو کەسی کە دای ئەنێ ئەو ڤیدۆیە من وەکو خۆم ڤیدۆ زۆر زۆر دائەنێم لەسەر کەسانی خاوەن پێداویستی تایبەت بەڵام هەتاکو ئێستا ماوەی حەو ساڵە کارەکەم لەم بوارە تاکو ئێستش یەک کۆمنتی ناشرینم بۆ نووسراوە یەک ناوی ناشرینم بۆ ناتوە یەکەم ئەو کەسی کە دای ئەنێ چۆن دای ئەنێ و چ لایەنێکیان پیشان ئەیا دومیش ئەو کەسی کە کۆمنت ئەنووسێ هەردوو لایەنەکە بێ ئاگادار بن یەکەم ئەو کەسی کە ڤیدۆکە دانێ چ لایەنێک دانێ لە چ کاتێکا ڤیدیۆ ئەو کەساکە چی لەسەر ئەنووسێت و دومیش ئەو کەسانی کە کۆمنت ئەکەن یعنی من بەجدی زۆر زۆرم پێ سەیرە چونکە هەمومان معرەزین بەوەی کە خۆمان یاخود کەسێکی ئازیزمان مناڵێکی ببێت کە خاوەن پێداویستی تایبەت بێت چونکە شتێکە لە دەسەڵاتی خۆمانان نیە ڕەنگە ئێستا کە من لێرا قسە ئەەکەم بەیانی هەر دوو دقەی تر لەیا تووشی حادیسەیەک بم تووشی ڕووداوێک بم کە ئەم هەستانم ئەم با بڵین پرۆسە ئەقلیانم ئەم ئەندامانی جەستم لە دەست بم ئەو کاتە ینی من فێری خۆم بکەم کە لە کاتێک کەمێ پێش ئێستا با بڵین بێڕێزیم کردو بە کەسی بەرامبەرم دوور لە تۆ دوور لە تۆ ئەوە ئەوە ڕاستیە بەڵام یەکێک لە کێشە گەورەکان لە ناو کۆمەڵگای ئێمەیە ئەوەیە کە هوشیاریمان بەرامبەر زۆر لەم تەوەر و چەمکانە نییە و یەکێک لەوانە ئەمەیە اینجا من لەو پرسیارەما کە کەوتم گرنگی فیلم و دراما لە بواری پەروەردە بەڵام اینجا ئەمەوێ بێمە سەر ئەوەی پەروەردەی تایبەت لە بواری پەروەردەی تایبەتە چەند جێبایەخ و گرنگە حەزم کرد ڕوونکردنەوەی لەسەر ئەوەش بێت چونکە یان جیاوازە. فیلم و دراما ڕێگەیەکی چێژبەخش و ئاسانە بۆ گەیاندنی پەیامێک بە تایبەت لە بواری پەروەردە و بۆ کەسانش شیاوە کە خوێنەوار ینی ئەو دەرفەتیان پێ نەبەخشراوە کە بخوێنن و خوێنەواریان هەبێت لە ڕێگەی فیلمەوە توان زانیاری زۆر باش و بەسوود بگەن پەروەردەی تایبەتیش بەشێکە لە پەروەردە و سوودێکی زۆر باش ئەگەیەنێ ینی لەم بوارە فیلم و فیلمسازی چون هۆشیاریە هەم بە کەسی ئاسایی و هەم بۆ خێزانانش کە مناڵی خاوەن پێداویستی تایبەتیان هەیە ئەکرێت لە ڕێگەی فیلمەوە خزمەتێکی زۆر باش بکرێ بەلایەنی پەروەردەی تایبەت حاڵتەکان تیا بەشدار بن هۆشیاری هۆشیاری کۆمەلگای کۆمەڵ بڵاو بێتیان بۆ کۆمەلگا هۆشیاری لەسەر حاڵتەکان حاڵتە جیاوازەکان چون هەنێ حاڵت هەیە بەجدی تێکەڵ ئەکرێن بۆ نمونە ئۆتیزم و ADHD زۆر زۆر نزیکن لەیەکەوە و بەکارنەهێنانی وشەی نەشیاو بۆ کەسانی خاوەن پێداویستی تایبەت ئەمە توانین لە ڕێگەی فیلمەوە ڕوونکردنەوەی زیاتر بین و بۆ ئەو کەسانی کە منداڵێکی خاوەن پێداویستی تایبەتیان ئەبێت ینی چۆن قوبولی حاڵەتەکەی بکەن چۆن بەراوردی نەکەن لەگەڵ مناڵەکانی تریانە چۆن بزان تایبەتمەندی و ینی ئەو تایبەتمەندیانە چین لەم حاڵەتی ئەم مناڵانە هەیە بۆ هەموو ئەمانە سوود و ئیسفادەیەکی زۆر باشی هەیە لە ڕووی پەروەردەی تایبەتەوە ئەتوانین ئیسفادە بکەین لە فیلم و دراماکان و هەروەها توانین ئەو توانا و لێ هاتوانە ئەو مەهاراتانەی کەسانی خاوەن پێداویستی تایبەت پیشان بین ئەتوانین لە ڕێگەی فیلمێکی دیۆکۆمنتاریەوەیانی کەسێک کە خاوەن پێداویستی تایبەتە چۆن بەرەنگاری ئەو زەحمەتی و ناڕەحەتیانە بۆتەوە لە ڕێگەی فیلمێکەوە پیشانی خەڵکی بین وا بکەین کە مامەڵێکی دروستیان لەگەڵا بکرێ هەم کەسە خاوەن پێداویستەکە تایبەتی تایبەتەکە خۆشی چۆن مامەڵە لەگەڵ کەسانی دەوروبەرا بکات. بەڵێ من تێڕوانینێکی کەمەیە لەسەر پەروەدە لەم ڕۆژانە و لەوانەی پێشووشە لەگەڵ مامۆستا محەممەد تەهاشا باسم کرد کاتێکە ئەو خوشکەی کە یەکەمی هێنایەوە لەسەر ئاستی کوردستان میدیا و سۆشیال میدیا بە تایبەت حزبیەکان کەوتنە هەڕا ئیتر سیاریان پێشکەش کرد و خامیان پێشکەش کرد و خەڵاتی گەورەیان کرد ئەمە ئەمە لەم وڵاتانە ئەمە کێشەیەکی گەورەیە نایەن ئەو کەسە بە تەنها بکەن لە ئەو خەڵاتە بکەن چونکە ئەو خەڵاتە کاریگەری کاردانەوەی خراپ لەسەر سایکۆلۆژیای ئەوانی ترەکات جا ئەگەر ئێمە لێرە کەسێک ئاستەنگدار بێت مناڵێک ئاستەنگدار بێت خاوەن پێداویستی تایبەت بێت ئەی چەند کاریگەری لەسەرەوە بێت ئەلبەتە زیاتر کە بەهۆی حاڵەتەکەەوە نەیتوانیوە ینی دەرەجێکی ئاو دەست بێن حاڵەتەکە ڕێی لێگرتووە خۆی قسەی کۆمەڵگا یاخود ئەو بەربەستانەی بۆیان دروست کرد تۆ ناتوانانی بخوێنی تۆ سوودت چییە تۆ بۆچی ئەخوێنی ئەم قسانە زۆر ئەکرێ بە تایبەتی لە وڵاتێکی وەکو ئێمە کە هۆشیاریان نیە دەربارەی حاڵەتەکە. بەڵێ ئینجا من مەبەستم لە چی بوو ئەلێرەوە ئەمێ باس لە خاڵێ بکەین من لە لای خۆشمەوە لە فەیسبوکی خۆم لە جێیەکە باسم کردووە باسی ئەوم کردووە لەم وڵاتانە نایەن بڵێن ئەو کەسەی کە زیرەکە زۆر زیرەکە لە ناو پۆلەکەیان سەرنجی بخەنە سەر سەرنجێک خەنە سەر تەشجیعەکەن بەس نایەڵێن ئەوانی تر بزانێ مامۆستاکە ئەبێ بڕوا بۆ لای ئەوانی تر بزانێت کێ زیاتر پێویستی پێیەتی ئەبێ لەگەڵ ئەو زیاتر هەوڵدات ئەکید وایە یعنی ئەوانەی کە پێویستیان پێیەتی بۆی وشیار بن بۆی شتەکان زیاتر فێر بن ئەبێ هەوڵ زیاتر لەگەڵ ئەودا ئەوش بگەێنێتە ئاستی ئەم هەمویان تا لە یەک ئاستا بن هیچ نەبێ نزیک بن لە یەک یعنی نابێ ئەم زۆر دابەزێت ئەو ئەوی تر سەرکەوێ بایەخ بەو بدا هەر بەو بڵێ دەست خۆش دەست خۆش گەلێ جار ئەو دەست خۆشە خراپە بۆمانی تر لە ڕووی سایکۆلۆژیەوە اینجا ئەگەر بێت و مناڵێکی ئاستەنگدار بێت ئەوە زیاتر پێویستی بەوەیە مامۆستاکە بەرزی کاتەوە ئەمە جگە لەوەی ئەبێ جێیەکەشی بۆ جیاکەنەوە خوێندنی ئەوانە جیا بێت بۆی تێکەڵی ئەو ئەوێ نەبێ و بە تایبەت لە کۆمەلگای ئێمە لەم کۆمەلگای ئەم وڵاتانە نەخێر ئەسڵەن باوەڕتە بێ من ڤیددیویەکەم بینی خوشکان گیان بە هەموو مناڵەکان یارمەتی ئەو مناڵە ئاستەنگدارادن لەگەڵ مامۆستاکەشە ڕاستە فەرموو فیلمیش ئەتوانێ ئەو هۆشیاریە بات چونکە لە ئێرە لە کوردستان زیاتر بە کۆمەڵ بە کۆمەڵی لە خێزان سێری فیلمەکە ئەتوانێت ئیسفادە بگەێنە بە مناڵەکان مناڵێک کە ڕەفیقێکی خاوەن پێداویستی تایبەتە لە مەکتەبا چۆن هاوکاری بکە پێویستە چی لەگەڵا بکە چی یارمەتی لە چ ڕوێکەوە بات کاریگەری زۆر ئەبێت لەسەر خوێندنگە ئەو نەڵانی کە لە خوێندنگەن و زیرەکیش باسی زیرەکی مەکتەب بکە زیرەکی نۆ جۆرە نابێت ئێمە ڕاستەخۆ یعنی سێری یەک لایان بکەین لە خوێندنا هەیە لە خوێندنا سەرکەوتو نییە بەڵام لە هونەرا سەرکەوتو لە میوزیکا سەرکەوتووە زیرەکی نۆ جۆری هەیە ینی ئەبێت کە سێری کەسێک ئەەکەین سێری هەر نۆ جۆرەکەی بکەین بزانین لە کامیانە زیرەکە نەک گرنگی بین بە تەنها بە خوێندنەکەی بەڵێ ئەو نۆ جۆرە ئەتوانی بۆمان هینکەیت ینی باسکەیت چەند جۆرێک شتر لە بەردەسانیە سەرچاوە لە بەردەسانی وازی لێبێنن چەند جۆرێکیم لەبیرە یەکیان زیرەکی خوێندنە وەکو ئایکیوی زیرەکی خوێندنمان هەیە زمانەوانیمان هەیە بیرکاریمان هەیە میوزیکمان هەیە هونەرمان هەیە ئەوانی تریشم ڕاستی ئێستا حالێن لە بیر هەیە لە خوێندنە سەرکەوتو ناوێ بەڵام داهێنانەکە دوای ئەوە بۆ نمونەیەکی لەوانە ئەنیشتاین بۆ لە مەکتەبە باش نەبووە خاوەنی کۆمپانیای ئەپڵ بووە هەر لە مەکتەبا باش نەبوو ئەمانە لە مەکتەب دەرکراون بەڵام دوای بە داهێنانێکەوە هاتنەوە ناو کۆمەڵگا کە هەموو کۆمەڵگا و هەموو خوێندکارەکانی مەکتەبیش ئیسفادەیان لە داهێنانەکانیان کردووە. بەڵێ ئەدیسۆن ئەدیسۆن ئەسڵەن ڕۆژێکە بینێ مامۆستاکان یێرێ بە شوێن دایکیە ڕاستە فەرموو دایکی کە ئەچێ نامەیە مامۆستاکە نامەیەکە داتە دەست دایکی دایکی کە نامەکە خوێنێتەوە گریانی دێت ئەگری و دەست مناڵەکە ئەگرێ و ئەدیسۆن ئەگرێ کە مناڵی باتە ماڵەوە بەس بە مامۆستاکە ئەڵێ ئەڵێ تۆ نەتوانی بەخێوی کەت بەس من وای لێکەم هەموو دنیا چاویان لە دەستی بێ ڕاستە فەرموو دوای کە ئەدیسۆن گەورە ئەبێ و دوای ئەوەی کە دایکی کۆچی دوایی کردووە بە ناو نامەکانی دایکیە وەکو یادگاری کە ئەو نامەی هەڵگرتووە جا لەو کاتە لە دایکێ پرسیڵێ چی ئەڵێم مامۆستاکە وتوێتی کوڕەکەتەوە نە زیرەکە لەسەر ئاستی مناڵەکان زۆر جیاوازە بۆیە جێگەی ئێرە نییە ئەتوانی خۆت بڕۆی فێریکەی زیاتر سێری ئەم قسەی ئەم دایکەکە بەڵێ نەهاتوە پێی بڵێ داوەشێ یاخوا حەیامانت بردی نەهاتوە ئاوا وەنیە ئەمە پەیوەندی بۆ پەروەردەی تایبەتەوە یعنی دایکەکە ئەبێ بزانێ چۆن مامەڵە لەگەڵ بێ ڕاستە فەرموو خێزانەکانیش هۆشیاریان ئەمنە لە ئاستێکی بەرزانە لەبەرەوە ئێمە ئەرکەکەمان قورستر بووە ئەمە هەم کارکەین لەسەر کۆمەڵگا و هەم لەسەر ئەو خێزانانش کە خۆیان خاوەنی مناڵێکی خاوەن پێداویستی تایبەتن. بەڵێ ئەوە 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 یەکێکە لەو چەمکانە کە من حەزم کرد بەڕێزتان بێن بۆ ئێرە و ئێمە سەرنجێکی گەورە بخەینە سەر بواری فلیمسازی. دراما ئەوە برا بەڕێزانی کە دراماکەن و هەروەها تەلەڤزۆنەکان تەلەڤزۆنەکان و فەیسبوک و ئەنستگرام و ڕاگەیاندن و بە ڕۆژنامە و بە هەر هەموویەوە ئەبێ ئێمە هەمومان هاوکار بین بە تایبەت لەگەڵ ئەو چەمکەی ئێوە و ئەو بەشەی ئێوە ئەبێ هەوڵ دەین سیستەمی پەروەردە بگۆڕین من گەلێ جار ئەڵێم ئەڵێم نابێ ئێمە چاوەڕێی بەس دەسی دەسەڵات بین حکوومەت بین بڵێن حکوومەت کەی ئەیگۆڕێت وەنی ئەوە حکومەت نەیگۆڕی ئەی ئێمە بۆ نەیکەین؟ بەڵێ هەر کەسەماوە لای خۆمانەوە هەنێشتمان پێکرێ بۆ منە تۆ مامۆستای ئەندازیاری خاوەنکاری فرۆشیاری هەر چیەک بیت ئەتوانین لای خۆتەوە هاوکاری کەسانی خاوەن پێداویستی تایبەتکی مامۆستایەکی مناڵی ئاسایی و لە هیچ مناڵێکی خاوەن پێداویستی تایبەت لانیە ئەتوانی فێریان بکەی کە چۆن مامەڵە لەگەڵ کەسێکی خاوەن پێداویستی تایبەت کەن ئەندازیارێکی لە کاتی دروستکردنی ئەو بینا و ڕێگا و جادەوبانانە ئەتوانی شوێنێک بە بەسیترین شوێنی ڕەمپایە لە زۆربەی شوێنەکانی ئێرانیە ئەتوانین لەو ڕێگەیەوە چۆن هەموو بینایەک بیرەکرێتەوە کە مەسعەتی بۆ دانرێ قادرمەی بۆ دانرێ ئەی بۆچی بیر ناکرێتەوە کە ڕەمپایەک بۆ دانرێ بۆ کەسانی خاوەن پێداویستی تایبەت لە کۆمەڵگایەکی وەکو ئێمە لە سا دوانزەی کۆمەڵگاکەمان خاوەن پێداویستی تایبەتە کەم نییە بە جدی ڕێژەکەی یعنی تۆ هەر چیەک بی بە هەر کار و پیشەیەکەوە کە هەتە ئەتوانی خزمەتێ بکەی ئەگەر بتەوێت. بەڵێ من لێرە بۆ زۆربەی جێگەکان کە ئەڕۆم سێرەکەم لەوێ لەگەڵ نووسینە ئەو نووسینەی کە نووسرێت بۆ ئێمە بڵین بە ئینگلیزیە نووسرێ بەڵام لە ژێریەوە بە نقطە خاڵ داوە ئەو بۆ کەسە نابیناکانە نووسینی بڕی پێوترێت بۆی لە ڕێگەی دەستەوە بخورێتەوە بەڵێ ئەها کەواتە بزانە ئەوە چەند جێ بایەخە و تەنانەت لە ڕێگاکانە کە ڕێگا ڕێن ڕێگەی پیادە ئەو ئەو کاتێک کە گۆچانەکەی کە لە ڕێگاکە ئەدا ڕێگەیەک با بڵێن ئەو خشتانی کە دانراون سادەن ئێمە پیا ئەڕێن هیچ مشکیلە نییە بەڵام خشتێ خشتێکی کە هەیە زبرە یان نەوعێکە ئەم گۆچانەکەی پیانێت بۆ ئەو تایبەتە ڕاستە فەرموو ئەمە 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 دەوڵەتە بێ ئیشی لەسەر کات ئەکید ئەمە ئەبێ دەوڵەت ئیشی لەسەر کا و ئەبێ ئێمە هەمومان گەلە کۆمەیەک بکەین بە هەرەوەزی هەمومان گەلە کۆمەیەک لەسەر دەوڵەت کەین لە بواری پەروەردە لە هەموو بوارەکان ئەبێ ئیش لەسەر و چەمکە بکەن ئەکید وایە ئینشاءاللە بواری سازی بابینە سەر حەزەکەم پرسیارێکی کە بزانین ئەی با بڵێن فیلمەکانمان پێشەوە ئێمە بەرهەمی بێنین کە دەست بە فیلمەکە ئەکەینە نووسین لەسەر چ ئەساسێک لەسەر چ پایەیەک ئیش بۆ ئەو فیلمە بکەین بۆ ئەوەی بۆ ئەم بوارە شیاو بێت پێت چۆنە ئەم سەرنجە؟ ڕاستە فەرمووی ڕاستیە بێت چەند خاڵێک لە بەرچاو بگیرێ بۆی کە کاردانەوەی باشی هەبێ نەک خراپ هەم لەسەر کەسە خاوەن پێداویستی تایبەتەکە وەکو وتمان یان لەسەر خێزانەکی لەسەر کۆمەڵگا ئەبێ لەسەر ئەساسی متمانە بەخۆبوون بکرێت ینی کەسێک بەشداری فلیمەکە بکە کە خۆی ینی کەسێکی ڕووخا و داڕماو نەبێت باڵین لەسەر ئەساسی متمانە بەخۆبوون چۆن وا بکە کە کەسێکی خاوەن پێداویستی تایبەت سێری ئەم فیلماکە متمانەی بەخۆی هەبێت و هەوڵ بات و تێگەشتن بێت تێگەشتن لە حاڵەتەکان بێت خاڵێکی تر چۆن تێبگەین لە حاڵەتی ئۆتیزم چۆن وەکو خۆ بیان بینین نەک بە کەمتر نەک بە چاوێکی کەمترەوە سەیریان بکەی تایبەتمەندەکانی ئەم کەسە چییە کە حاڵەتی ئۆتیزمی هەیە کە حاڵەتی داون سیندرۆمی هەیە چۆن مامەڵەیان لەگەڵا بکەین و هاوسۆزی ینی چۆن هاوسۆزیان بۆ دەربڕین چۆن شتێ بکەین کە ئەو کەسە خۆی بە کەمتر نەبینێت و ینی ناوەڕۆکی فیلمەکە وا بێت کە زاڵبوون بێ بەسەر کێشە و بەربەستیەکان چون تۆ بتەوێ و نەتەوێ لە وڵاتێکی وەکو ئێمە چەندین بەربەست و ڕێگری هەیە هەر لە کاتی خوێندنا هەر لە کاتی چوونە سەر کارا بۆ کەسێکی خاوەن پێداویستی تایبەت ئەبێت ناوەڕۆکی ئەو فیلمە یاخود لەسەر ئەساسێک دابڕێژرێ کە ئەم شتانە لەخۆ بگرێت و کتوان متمانە بەخۆبوونی تیابێت تێگەشتنی تیابێت لە حاڵەتەکان هاوسۆزی و زاڵبوون بەسەر بەربەست و ئاستەنگەکانە لە ژیانە. بەڵێ خوشکان یان برادێک کاک مەریوان نووری سەرنجێکی هەیە با سەرنجەکەی بۆ بخوێنمەوەڵێ بەداخەوە قسەکانی بەڕێزتان زۆر باشە بەس قسەکانی ئێوە گوێی لێناگرن من زۆر شت هەیە باسی بکەم بەڵام بەداخەوە تەنها هەوا دەرکردنە لە ناو سکی خۆمان من نازانم شتێک نابینم بە ناوی وەزارەت و حکوومەت و ڕێکخراو و ئەو شتانە. ڕاستە فەرمووی ڕەنگە ئەمە کاک مەریوان بەڵێ خاوەنی مناڵێکی خاوەن پێداویستی تایبەت بێت. لە چەند هەوڵێکی شکست خواردەوە ئەم قسەیە بکە بەڵام ئێمە ئەڵێین نەخێر نابێت وا بیر بکەینەوە تۆ وەکو دایکێک یا وەکو باوکێک کە خاوەنی مناڵێکی خاوەن پێداویستی تایبەتی تۆ لە ڕێگەی خۆتەوە هۆشیاری بڵاوکەرەوە ئەو تایبەتمەندیە جوان و ئەو بەهرە و توانانی مناڵەکەت هەیەی پیشانی خەڵکی بە ینی تۆ چۆن هەموو جارە من بە خێزانەکان ئەڵێم تۆ چۆن سێری مناڵەکەت بکەی ئاواش خەڵک سێری ئەکات لەبەرەوە تۆ بێ خاڵە بەهێزەکانیان خاڵە جوانەکانیان پیشانی خەڵک بی تا خەڵکیش بوو چاوە سێرکە و من لە ڕێگەی خۆم و کە مامۆستایەکی پەروەردەی تایبەتم من ئەتوانم بچمە دام و دەستگایەکی حکومەتەوە من ئەتوانم بچمە مەکتەبێکە و دەرس بڵێم و مەعاشی خۆم وەرگرم بەڵام من بەمە ڕازی نابم ئەمە قبوڵ ناکەم هەوڵی زیاتر ئەیەم بۆی کە چەند ساڵێک دوای خۆم بەرهەمێک جێ بێڵم و چەندین کەس بەهۆی منەوە هۆشیار ببێتەوە تێبگا لە حاڵەتەکان و چەندین کەس چای بکێتەوە سەبارەت بە حاڵەتە جیاوازەکان و پێیان بناسێنین ئێمە ئەبێت خۆمان لێرە ینی شتی نەرێنی بڵاو نەکەینەوە ئەبێ بەڕوونی سەیری داهاتومان بکەین و هەوڵی بۆ بین تاکو ئەم وەزعی کە ئێستا تیاین باشتر بێت نەک هەر گلەی بکەین و بۆڵە بۆڵ بکەین و لەسەر حکوومەت و ڕێکخراوەکان ڕاستە شتی خراپ زۆر زۆر هەیە هەوڵ نەدراوە بۆیان بەڵام ئەبێ ئێمە بین ئەو کەسێک کە گۆڕانکارەکەکەین و هەوڵە زیاتر ئەین و ماندوو ئەبین بۆی کە دوای خۆمان جێدەستمان دیار بێت. کاک مەریوان گیان من بۆچوونێکی کەم هەیە لەسەر ئیزافەی بۆچوونەکەی خوشکان گیان بۆچوونێکم هەیە لەسەر و قسەی بەڕێزتان بێهومێدی بێئومێدی زۆر خراپە با ئەو نائومێدیە لە ناو خۆمانە دەرکەین قەت سەیری ئەوە مەکە بڵێ دەسەڵات تاوانبارە وەزارەت هیچ ناکات ئەوە هیچ ناکات ڕێژەی گەندەڵی زۆرە ڕێژەی ئەوە زۆرە ڕێژەی ئەوە زۆرە ئازیزم کاک مەریوان ئەم مێژووەی کە ئێمە بۆمان دروست بووە ئەڵبەتە ئێمەی میلەتی کورد لە ژێر ستەم و زوڵما بەردەوام لە هەموو چەمکەکانە لێ دراوین بێبەش کراوین چۆر کراوین بەڵام کێ هێشتوێتیەوە؟ ئەڵبەتە کەسانێک هەیە وەکو خوشکان خان، وەکو کەسانی تر وەکو مەحوی، نالی، سالم یان وەکو عەلی بەردەشانی، وەکو ئەو کەسانەی کاوێ ساغا، با بڵێن زۆر کەسی کە ئەوانەی لاوکیان وتوەتەوە، ئەمانە ئێستا ئەم مێژووەیان بۆ ئێمە هێشتووەتەوە، ئەم هەموو نەریتەیان بۆ ئێمە هێشتووەتەوە، ئەوان لە ڕێی خۆیانە هەوڵیان داوە پاکەکان ماوەتەوە و ئەڵبەتە ئەو کەسانەی کە خراپەکار بوونە ئەوانە ئەوەتا نوێشتیان نامێنێت. ئەوەتا تۆ فەرموو بڕۆ ئێستا بڕۆ یۆنان بۆ نمونە لە یۆنان بڕۆ سەیرەکەیت پەیکەری ئەو کەسانە ئەبینی کە ڕۆژێ لە ڕۆژان خزمەتی شارستانیەتیان کردووە بە 400 ساڵ پێش 6 ساڵ پێش زایینی هی ئەوان ماوەتەوە بەڵام سەرکردەکان نازانین کێیە من ئەتوانم ناوی چوار شاعیری گەورەی شانۆکاری یۆنانیت بۆ بێنم لە ئەرستۆوە سۆفۆکلیسەوە و ئەسخیلۆسەوە و یۆربیتسەوە و دوای ئەرستۆفانیسەوە و ئەمانە ناویانت بۆ هێڵم هۆمیرۆس ناویانت بۆ ئەهێنم کە لە 400 و 500 پێش میلادەوە تسبس لە 525 پێش میلاد چۆتە سەر شانۆ بەڵام نازانم ناوی ئەو قائیدە کێ بوو کە لەوێ لەوەی ئەو قایدە زاڵمترین کەس بووبێت و و خراپەی زۆر بەرامبەر بە میلەتش کردبێت نازانم ناوی ئەو نەماوەتەوە اینجا ئەو نائومێدیە با لابەین بە هەر یەکەمان لە لای خۆمانەوە قۆڵی لێ هەڵکەین هەوڵ دەین ئەم بوارە گەشەی پێ بدەین تۆش وەرە بیکە کاک مەریوان گیان ئەو نائومێدێ لە ناو دڵی خۆتا فڕێدە دەرەوە و وەرە هاوکار بە چاوەکەمی دەست خۆش بێ با بڵێن خوشکان خان برادێکی کاک اسماعیل ئیسماعیل درسا دەڵێ کۆمەڵێک ڕێکخراو و چەندین دامەزراوەی باش هەن کە بڵاوکراوەی زۆر نایاب ئەگەیەنن بەڵام ئەوەیە خۆمان شتەکان وەرناگرین شتەکان بە چاوێکی نزم سەیر ئەکەین. بەڵێ الحمدللە ئێستا کۆمەڵێک کەس هەن یاخود کۆمەڵە ڕێکخراو و دامودەزگا هەن گرنگی ئەدرێ بەڵام وەکو پێویست کار نەکراوە ناڵین نییە هەیە ئەکییت و هەر کەس لە لای خۆ هەوڵایە بەڵام وەکو پێویست نییە ئێمە هەوڵی زیاتر ئەین هەتاکو بچینە ئاستێکی باشتر قۆناغێکی زۆر باشمان بڕیوە هەمیشە من ئەڵێم خێزانی مناڵی خاوەن پێداویستی تایبەت ئەگە قورسەکە لەسەر شانی ئەوانە هەم ئەبێت توانا و تاقە وزەیەکی زۆر باشیان پێبێ بۆ دابینکردنی پێویستیەکانی مناڵەکەیان هەم یەکێ بن لەو کەسانی کە ڕۆڵی بەرچاویان هەیە بۆ ناساندنی حاڵتی مناڵەکانیان بۆ بەرەو پێشچوونی ئاستی مناڵەکانیان خێزان زۆر زۆر کاریگەری هەیە پێویستەکە بخوێنێتەوە بگەڕێ بپرسێ لەسەر حاڵتی منداڵەکەی بۆچی ئێمە هەمیشە کە ئەڵین ئۆتیزم لێرە خێزانەکە پشتی ئەشکێ بە جدی ینی ئەڕوخێت کە ئەڵێ ئۆتیزم بۆچی لە وڵاتانە ئەڵێن فلان کەس خاوەنی بەهرە و توانا و لێهاتوویەک بۆ لە ئاخر ئەڵێن حاڵتی ئۆتیزمیشی هەبووە یعنی ئەگەر خێزان هۆشیار بێ ئەزانێت چۆن مامەڵە لەگەڵ مناڵەکەی بکە و تەکیدیشە کە ئەگاتە ئاستێکی زۆر بەرز لە وڵاتانی تر هەمیشە حاڵی داون سندرۆم خاوەنی کار و ئیشی خۆیان خاوەنی کافێن خاوەنی مەتعەمن خاوەنی کارگەی خۆیانن بۆچی لێرە وانە بن یعنی ئێمە ئیش لەسەر ئەواکەین الحەمدلله ئێستا کەسانی خاوەن پێداویستی زۆر باشمان هەیە کە خاوەنی بەهرە و توانای زۆر باشن لەبەرەوە بێ هەمیشە ئێمە لە هەوڵابین نەوەستین سێری لایەنە خراپ و نەرێنەکان نەکەین هەمیشە لە هەوڵابین بۆ باشتر و باشتر بوون. بە دڵنیاییەوە خۆ یەکێک لەوانە من گەلە جار لە فەیسبوکەکەی خۆم لە لاپەڕەکەی خۆمە ئەوەم نووسی و نووسیومە پێم باشە جارێکیان شتێکی وام نووسی بڵاوم کردەوە ئەڵم پێم باشە وەزارەتی پەروەردە وەزارەتی ئەوقاف وەزارەتی ئیتر داد کاتێک کە خانمێکە بێ بەدایک یا کە شوو ئەکا پێشەوە تاکید لەسەرەوە بکەنەوە بزانن ئاستی پەروەردەی چۆنە بۆ ئەوەی بۆ ئەوەی مناڵێکی فەرموو. ئەڵێن پەروەردەی مناڵ تەمەنی چەند ساڵی و دەست پێکا قسێک هەیە دکتۆر کەریمە ئەڵێ ها مناڵ تەمەنی چەند ساڵیەوە پێویستە پەروەردە بکرێ ئەڵێ بێ 20 ساڵ پێش ئەو یانی دایکی پەروەردە بکرێ ئەنجا ئەتوان مناڵێکی تەندروست بێن ئاراوە و هەنێ حاڵەت هەیە بەهۆی چەند خاڵێکی زۆر زۆر بەسیت هەیە لە کاتی لە دایک بوون ینی پێویستە باس لە چۆنێتی دروستبوونی حاڵتێکی حاڵتەکان بکەین حاڵتی مناڵی خاوەن پێداویستی تایبەت هەنێک لە حاڵەتەکان بەهۆی ناهۆشیاری دایکەکەوەیە کە دروست ئەبێت ئیتر دکتۆرەکە بێت دایکەکە بێت لە کاتی لە دایکبوون لە کاتی حمل و دووگیانیە ینی زۆر زۆر زەرورە هۆشیار بین دایکەکە خاوەن پەروەردەیەکی زۆر باش بێ پەروەردەیەکی باش کرابێ هەم دایکەکە پەروەردە کرابێ هەم مناڵەکەش. بەڵێ من ئێمە کاتی خۆی من دەرچووی پەیمانگای هونەرە جوانەکانم بەشی شانۆ ساڵی 1985 یەکەم قۆناغ یەکەم وەجبە بووین یەکەم گروپ بووین کە لەگەڵ دامەزراندنی پەیمانگای هونەرە جوانەکانە ئەو کاتە یعنی لە بەشی سایکۆلۆژیایەوە بەشی پەروەردەمان خوێن چونکە ئێمە کە دەرچوو بووین کە تەخەڕوجمانە کرد دوایی بە مامۆسا دامەزراین فێریانە کرد وانەمان هەبوو کە چۆن وانە بڵینەوە ئێمە بەشەکەمان بەشی شانۆ بوو یا بەشی شێوەکاری بوو بەڵام فێر کراین کە چۆن وانە بڵینەوە اینجا من بۆی ئاڵێم ئەڵم پێویستە دایکان پێشەوەی ببێ بە دایک هەر لەگەڵ وتیانەوە وا مناڵێ بێ و کە چوو فەحسی خۆی کرد بڵین مناڵێک لە سکیایەتی بەڕای من یعنی ئەبێ سەرنجێکی تەواو بخرێتە سەر ئەو دایکە فێری ئەوە بکرێت کە چۆن مناڵەکەی پەروەردەکات چۆن بۆ چەمکە ئەدات ڕاستە فەرمونون یعنی ئەمە بۆچوونی من ئیتر نازانم دروستە ئەمیشە من ئەڵێم کە لە کاتی ئەو وانانەی کە ئەخوێنرێت کاتی مەحکەمە بۆ مارە بڕین ئەڵێم هەنێک زانیاری بدرێت لەسەر حاڵەتەکان چونکە هەمومان ئەگەری ئەوەی هەیە کە حاڵێکی داون حاڵێکی خاوەن پێداویستی بێ ئەو دایک و باوکە ئەگەر هەنێ هۆشیاری هەبێت تووشی ئەو سەدمەیە نابێ زۆربەی حاڵەتەکان لە کاتی لەدایکبوونا پێیان ئەوترێت منداڵەکەت فلان حاڵەتی هەیە خێزانەکە تووشی سەدمە ئەبن دوای ئەوە دەست ئەکەن بەکتری تاوانبارکردن ئەوڵێ خەتای توێ هەنێ حاڵەت هەیە پەیوەندی نییە بە هیچ کەسێکیان نە دایکەکە و نە باوکەکە ینی ئەو لە خەتای تۆیە ئەو لە خەتای تۆیە کە ئاگاو لە خۆ نەبووە و باش خواردنی باش نەخواردەوە نە خەتای خوێ ئەم شتانە ڕوە ئەگەر بەرچاوڕوونێک هەبێ لەو کاتە هەرگیز ئەو کێشانە ڕوونایە یەکسەر ئەچنە سەر چارەسەر چی بکرێت بۆ ئەم مناڵە ئەکید پێشنارەکەت زۆر زۆر دروستە و زۆر زۆر باشیشە ئەگەر بکرێتە بوای جێبەجێکردنەوە. بۆچوونێکی کەم هەیە لەسەر ئەو چەمکە حەزەکەم ئەوەش بڵێم ئێوە پەیوەندیتان لەگەڵ خێزانەکان هەیە ئەوانی لەگەڵ ئەو ڕێکخراوانی کە پەیوەستن بە مناڵی ئەستەنگدارەوە؟ بەڵێ من وەکو خۆم ڕێکخراوم نییە هەتاکو ئێستا هەر سەربەخۆ کارم کردو بووی کە بتوانم لەگەڵ هەموو حاڵەتەکانە کار بکەم لەگەڵ تاوی حاڵەتەکانی خاوەن پێداویستی تایبەتا کارم کردووە ویکێکە بووم لەو کەسانی کە لە ناو خێزانەکانەوە دەستم پێکرد بۆی کە بزانم کێشەی خێزانەکان چییە چین ئەو ڕێگرانەی کە لە بەردەمیان ناتوان یارمەتی مناڵەکانیان لە بەهۆی خراپی داراییانەوە بەهۆی ناهۆشیاریانەوە بەهۆی نەبوونی زانیاریەوە لەسەر حاڵەتەکان بڵێ من یەکێکم لەو کەسانەی کە لە سەرەتای دەستپێکردنی ئیشمەوە لەگەڵ خێزانەکانە مامەڵەم کردو دواتر چوومە لەگەڵ مناڵەکانیانە ئیشم کردووە بۆی کێشەکەەوە دەست پێ بکەم. بەڵێ ئەوە من پێشنیارێک حەزەکەم یعنی ئەو برادەرانی کە خەریکی وەرگێڕان و دۆبلاج و ئەو ڕێکخراوانەی کە ئەیکەن وە نیە فیلمی فارسی و فیلمی فیلمەکان و دراماکان دۆبلاژەکەن من پێشنیارێ بۆ برادەرانە ئەکەم. ئەگەر ئەتوانن تکایە تکایە هەوڵدەن ئەو فیلمانەی کە باس لە کێشەی مناڵی ئاستەنگدار خاوەن پێداویستی تایبەتەکە هینی ئینگلیزی ئەڵمانی هی ئەم وڵاتانە وە کازانن فیلمەکان باشن و زەرورن خێزانەکان بیبینن تکایە دۆبلاجیان بکەن ئەوانە زۆر زۆر پێویستە با دۆبلاج کرێ لە ڕێی خوشکان خانەوە لە ڕێ ئەو ڕێکخراوانەوە و تەنانەت با لە دادگایە با ئەو کاتێک کە دایک و باوکێک کوڕ و کچێک کە چن مارا بڕن پێیان بڵێن بڕۆن سەیری ئەم فیلمانە بکەن تەنانەت لە خەستەخانەکانە کاتێ کە سێرەکەم مناڵیانە بێ پێیان بڵێن بڕۆ سەیری ئەم فیلمانە بکەن بە ئەو فیلمانەمان زۆر بێتەوە زۆر زۆر پێویستە بە بۆچوونی من ئەمە بۆچوونە نازانم و ئەگەر بەڕێزیشتان و ئەو ڕێکخراوانەش بتوانن ئەو فیلمانە کۆبکەنەوە من خۆم هەرچی فیلمێک ببینم لەو بابەتە حەزەکەم بۆت بنێرم بۆ ئەوەی هاریکار بێت بۆت و حەزەکەم برادرانی تریش ئەوانەی کە گوێیان لێمانە با بۆ خوشکان خانی بنێرین تۆش لەوێوە وەکو ڕێکخراوێکەکەن چی ئەکەن پەیوەندەکە با گەورەتر بێ بۆی خەڵکێکی زۆر بێن ئاشناکەین دایکان ئاشناکەین کە چۆن پەروەردەی تایبەت بایەخی پێ بدەن لەگەڵ مناڵەکانیانە. ئینشاءڵا چەند فیلمێک هەیە هەتاکو ئێستا و زۆر بکات دامان ناوە لە پەیجەکانی خۆمان لە ستۆری لە ئینستاگرام و فەیسبووە بڵین لە سینەماکانە لێ ئەدرێن دۆبلاش کراوی هندی و فارسین بە تایبەتی ئەو دوو زمانە چەند فیلمێک هەیە کرد بۆ خێزانانی کە زانیمە حاڵتی مناڵەکان ئەو حاڵەتەیە چون کاریگەریکی زۆر باشی هەیە خێزان هەیە تاکو ئێستا مناڵەکەی پێنج بۆ شش ساڵێکە چەند ساڵێک دکتۆر پێی وتووە مناڵەکەت حاڵتی ئۆتیزمیە تاکو ئێستا قبوڵی ناکات وازانێت کە پێت وت ئۆتیزم یعنی ئەبێت لە ژوورۆ بێت عیبە بیشاریتەوە بیبەستیتەوە ئەی نازان ئەمانیش چەندین بەهرە و توانا و لێهاتوویان هەیە ئەتوان بە ڕاهێنان بەرەو پێشی بەرن حتا ئاستێکی زۆر زۆر بەرز بیبن زۆربەی ئەو حاڵتانەی کە ئۆتیزم با بڵێن خاوەنی توانا و بەهرێکی زۆر زۆر باشن ینی لە ڕێگەی فیلمەوە ینی هاریکاریکی زۆر باشەکەی تۆ بۆ فیلمە پێی ئەڵی ڕەنگە ئەگەر نەتوانی بە قسەکردن تێبگەین لە ڕێگەی ئەو فیلمەوە پێی ئەڵی کە ئەم نیشانانەی کە لە مناڵەکەتا هەیە لە مناڵی ئەو ئەکتەرەشا هەبێ ئەو فیلمەشا هەبێ ئاوا ڕوونتر تێ ئەگەیەنی ئەگەر نەشتوانین بە قسەکردن تێ بگەێنی ئیسفادەمان لێ کردن ڕێگەیە و زۆر زۆری باش بووە و سپاسی هەر کەسێکی شەکەم کە فیلمێکی وا پێشنیاری بکە بۆمان بنێرێ دەست خۆشیمان هەیە بووی من لەم هەفتەیە لەگەڵ ڕاگەیاندنی پۆستەری وانەکەی بەڕێزتانە سێ بابەتم داگرت هی American Got Talent هەر لێرە لە فلیمسازان یەکێکیان گۆرانی بێژێکە کوڕێکە ناوی کۆدیە وابزانم هەر ئۆتیزمی هەیە و نابیناشە بەڵام پیانۆژەنێکی زۆر باشە و گۆرانی بێژێکی چاکە و لە American Got Talent تەنانەت ئەوەی با بڵین ئاڵتونی بەسەر ئابارێنن کێشای بەسەر ئەو دوگمەیە ئاڵتونیان بەسەرا باران و هەر هەموو خەڵکەکە اینجا حەزەکەم لێرە دووشت بڵین هەم ئەو مناڵە لە مناڵیەوە چۆن بایەخ دایک و کەسوکارەکەی بایەخیان پێداوە گەیانویانەتە ئەو ئاستە ئەو بوارەیان دۆزیەوە کە ئەم مناڵە توانێت گۆرانی بڵێ گوێی پاکە بۆ مۆسیقا و دەسی و ئەتوانێت دەنگی باشە ئەتوانێت شت بکە بایەخیان بۆ چەمکەی دا ئەو چەمکەیان بەهێز کرد و ئەگەر بێت و هەمومان سەیری ئەو ڤیددیوە بکەین خەڵکەکە ئەبینین خەڵکەکە ئەبینین چۆن هەر هەمووی هەڵەسێت لێژنەکە هەر هەمویان هەڵەسن هەر هەمووی تەشجیعەکەن ئەکێشن بەسەر ئەو دوگمەیە و ئاڵتونی بەسەرە ئەبارێنن یعنی ئەمە ئەمەمە زۆر زۆر پێویستە و شتێکی کەش یەکێکی کە هەیە هەر سێ ڤیدۆم داگرتو یەکێکی کەیان ئەلم شەوانە خۆم بینیم باوەڕتە بێ کە بینیم تەز بە لەشمە هات ئێمە ئەڵێین شانۆ یا فیلم یەکێک ئەکتەرێکی کۆمیدی ئەبێ زمانی پاراو بێ لاڵە پەتە نەبێ ها ئێمە کوردەڵین لاڵە پەتە نەبێ زمان و قسەکردن بەڵێ وای پێڵێن ئەبێ جسمی توابێ وابێ وابێ کۆمەڵێ شتەڵێن بڕۆ سەیری ئەو ڤیدیۆیەکە کوڕە ناتوانێت قسە بکات یعنی لەوا چێ شەلەل بووبێت دەستێکی ئەو تەلەفۆنە ئەگرێ بە دەستیەوە بە دەست لە ناو تەلەفۆنەکە دەنگە هەیە نووسینێکە نووسی دەنگە داتەوە بەڵێ بۆیان بەستۆتەوە بە سپیکەری هۆڵەکە یارمەتی تەواویان یاوە بەڵێ دادوەرەکە کە پرسیاری لێکەن ئەم وەڵامێکە داتەوە وەڵامەکە کۆمیدیە یعنی بوو بە ئەکتەرێکی باشی کۆمیدی یعنی بەس بەو تەلەفۆنی دەستی ئێمە تەلەفۆن لێرە هەرەمومان بەکارێنین بۆ شتی خراپ. بڕۆ ئەو ببینە بزانە چۆن ئەو جیهازە ئەو ماڵە کەسوکاری چۆن وایان لێ کردو ئەو تەلەفۆنە بۆ شتی باش بەکاربێنێ و چۆن بیکەن بەو کۆمیدیە باشە و ئینجا بڕۆ لێژنەکە ببینە چۆن هەمویان واقیان وڕەمێنێ من خۆم واقم وڕما بە دیارەوە ئەوە توانایەکی زۆر زۆر گەورەیە هەر لەسەر قسەکەی بەڕێزتان کەواتە هەموو مناڵێک ئەڵبەتە توانایەکی بەهێزی تیایە ئەبێ بدۆزرێتەوە ئەو توانایە. سەرەتا بە خێزانەکە بیدۆزێتەوە و بە یعنی پەرەی پێبا دوای ئەبێ کۆمەڵگا پشگیری لێ بکا ئیتر ئێمە ئەگەر کۆمەڵگاکە بین ئەگەر خێزانەکە بین ئەبێ لە خوانەوە هاوکاری ئەو کەسە بکەین کە خاوەن پێداویستی تایبەتە و دڵنیا بین کە بەهرە و توانایەکی باش و لێهاتوویەکی باشی هەیە. بە دڵنیایەوە. ئینجا خوشکان گیان برادەرێکی کە پرسیاری هەیە یان سەرنجی هەیە حەزەکەم ئەوە ئیش بخوێنینەوە. نیگا عوسمان ئەڵێ بە بڕوای من هوشیاری خێزان پێش هوشیاری کۆمەڵگایە. باشتر وایە ڕێکخراوەکان یەکەم ئیشیان بۆ ئەم مناڵانە وشیارکردن و پڕ زانیاری کردنی خێزانە تا بتوانن لە مناڵەکەیان تێبگەن و وایان لێ بکەن باشتر تێکەڵی کۆمەڵگە بکرێن. هەمیشە من بە خێزانەکان ئەڵێم ئێوە یەکەم ینی پێش مەکتەب پێش ڕەوزە پێش با بڵین زانکۆن ئێوە یەکەم کەسن کە ڕوبڕی مناڵەکەتانە بنەوە ئەبێ مناڵەکەتان دروستکەن و بەرگری ببن بە بەرگریکارێکی باش بووی ڕەنگە مامۆساکە قبولی نەکا ئەم حاڵەتە ڕەنگە مدیرەکە قبولی نەکا ئەبێ ئەم خێزانە ئەگەر هۆشیار بێ ئەگەر متمانەی تەواوی هەبێ بە مناڵەکەی خۆی ئەو کاتە ڕوبەڕووی هەموو بەربەست و ئاستەنگەکانە بێتەوە ئێمە لێرە نمونەی زۆر باشمان هەیە نمونەی زۆر زیندومان هەیە کە ئەم خاوەن پێداویستی تایبەتن و هەم یعنی کە خێزانەکەیان پشگیری کردن ڕاست هەن ڕەنگە دوو حاڵەتمان هەبێت هەردووکیان لە یەک ئاستا بن هەردووکیان یەک حاڵەتیان هەبێ با بڵێین دوو کەیسی جیابن یەکیان خێزانەکەی پشگیری کات و یارمەتی بات هوشیار بێ بخوێنێتەوە زانیاری بەدەست بێنە سەر حاڵتی مناڵەکەی چۆن یارمەتی ئەم ناڵایەت و ئەگەینە چ ئاستێکی بەرز لە هەمان کاتا خێزانێک کە هۆشیاری نیە نایەوە یارمەتی مناڵەکەی بە لە چ ئاستێکی نزمە ئەیهێڵێتەوە ئەم مناڵە ئەبێ هەتاکو ماوە خۆی پێڵاوەکانی لە پێکا خۆی خواردن بکا بدەمێەوە ئێمە نمونەی زۆر زیندوومان هەیە ئێمە نمونەی ئەندرنیامان هەیە کە حاڵتێکە شەلەلی هەیە لەم ماوەی پێشووترا لە مانگی ڕابردووە کتێبێکی دەرکرد باسی ژیاننامەی خۆکە حەزەکەم پێشنیاری ئەەکەم بۆ بەڕێستان و کتێبەکەی دائەنم هەر لە فەیسبووکی خۆم لە چەند ڕۆژی داهاتوە حەزەکەم هەموو کەسێ بیخوێنێتەوە ئەم حاڵەتە ئەم کچە بە چ ئاسایی و بە چ قورسایەکە ڕۆشتووە هەر لەبەرەوەی کە خێزانەکەی پاڵپشتی کردو و پشگیری کردووە چەند قۆناغێکی ژیانی بڕیوە مەکتەبی بە زۆر زۆر زەحمەتی بڕەوە مەکتەب وەری نەگرتەوە باوکی فێری خوێنەواری کردووە باوکی فێری نووسین و خوێندنەوەی کردووە قۆناغەکانی مەکتەبی پێ بڕیوە دوای ئەوە ئێستا لە زانکۆیە لە کاتێکا کە زۆربەی کەس ئەڵی فلان کەس شەلەلی هەیە وازانن لە ڕووی ئەقلیەشەوە یعنی نەقسی هەیە نەک هەر لە ڕوو جەستەیەوە ئێمە ئەبێ ئەم نمونانە پیشانی خەڵک بین و نمونەی خێزانەکانیان پیشانی خەڵک بین بۆی کە هەر خێزانەی مناڵێکی خاوەن پێداویستی تایبەتی هەبوو ئیتر بە چاوێکی کەم سێری نەکا ئەبێ خۆی سێری نەکا بۆی کۆمەڵگاکەش وا سێری نەکا لەبەرئەوە خێزان دەوری کاریگەرترین و باشترین دەوری هەیە بۆ پێداویستی تایبەت. بەڵێ منیش هاوڕام لەگەڵەوەی بۆ چوونەکانی بەڕێزتانە بەڵام بە نیگا ئەڵێم نیگا نازانم بڵێم نیگاخان یان کاک نیگا بۆیە نامزانی ئازیزە من من ئەمە بۆ چوونمە هوشیاری لە پێش هەموو چەمکەکانی ترە بۆ هەموو کەسێک بۆ هەموو تاکێکی کۆمەڵگا یعنی ئەگەر کەسێک دکتۆرای هەبێت لە هەرج بوارێکە ئەگەر وشیار نەبوو ناتوانێت ئەو ڕاژەی خۆی بەکاربێنێت وەگەلێ جاری ئێمە بینیومانە دایک و باوکێک نەخوێنەوار بوونە بەڵام کۆمەڵێ مناڵی زۆر لێهاتوویان پەروەردە کردووە و کردویانە بە نوێنەر بۆ میلەتەکەمان ئەمەیان ئەگەڕێتەوە بۆ هوشیاریە هوشیار بوون زانیویانە چۆن مناڵەکانیان پەروەردە بکەن ئەڵبەتە هوشیاری بۆ دایک بۆ دایک ئەوە بناغەیەکی زۆر زۆر گەورەیە من داوا لە هەموو دایکێکەکەم پێیان ئەڵێم داوا لە هەموو مامۆسایەکەکەم پێیان ئەڵێم ئەڵێم ببن بە دایکی ئەدیسۆن وەک دایکی ئەدیسۆن بن ئەم دنیاە ڕۆشن کەنەوە با مناڵەکانتان دنیا و ڕووناک کاتەوە بە یەکێ لە بەهرەکانی خۆی ئەو بەهرەی تیا بدۆزنەوە وەکو دایکی ئەدیسۆن ئەو بەهرە بە پێزەی لە ئەدیسۆن بە مناڵیا دۆزیەوە برادێک وەکو پرسیارێکی کردووە نازام سەرنجێکی هەیە بە عەربیە کاک مححمود فەرەجەڵێ. خێزان بناغەی کۆمەڵگایە و هەر خێزانیش یەکەم قوتابخانەی مناڵە بە تایبەت مناڵی خاوەن پێداویستی تایبەت ئاستەنگدار و و مناڵی ئاساییش اینجا کاک مححمود ئەگەر ئەتوانیت پێم خۆشە هەوڵدە بە کوردی بنووسە ئەوەمان ئەوە ئەوە داواکاریەکی براتانە چاوەکەمیت فەرمو خوشکان خان. ڕاستە فەرمە هەروەکو پێشتریش باسمان کرد خێزان یەکەم قۆناغە یەکەم بناغەیە بۆ پەروەردەی مناڵەکەی جا ئەگەر مناڵەکەت خاوەن پێداویستی تایبەت بێ بە شێوازێکی زۆر باش و دروستتر و بخوێنەوە لەسەر حاڵەتی مناڵەکەت وا پەروەردەی بکە کە بێتە نمونەیەکی جوان بۆ کۆمەڵگاکەت و ئەگەر مناڵەکەت خاوەن پێداویستی تایبەت نییە فێری بکە کە چۆن مامەڵە بکە لەگەڵ کەسێکا کە خاوەن پێداویستی تایبەتە. بەڵێ یانی بە هەردوو چەمکەکەیان. بە هەردوو چەمکەکە ئەتوانن هاوکار بین بێکەوە هاوکار بین. بەڵێ ئەوە وەکو وتمان ئەبێ بە هەموومانەوە هاوکار بین بە هەموومانەوە هەڵمەتەکە بکەین بۆیە ئێمەش ئەمڕۆ سەرنجمان خستۆتە سەر بواری فلیمسازان و چونکە فلیمسازان بەس بە ئەوە نییە و کەسێک کە فیلمەکە ئەنووسێت یا ئەو کەسەی بەس کامیرەکەی بەدەسەوەیە بە هەر هەموویەوەیە و بێجگە لەوەش ئینجا بواری میدیا بواری هەتەنانەت فەیسبوک و هەر هەمووی ئەبێ بە هەر هەمومانەوە ئەم هەڵمەتە بکەین و لەگەڵ ئێوەیە و بە هەمومانەوە هاوکاری دایکان بکەین ڕێنماییان بکەین چاوساغیان بین بۆ ئەو بوارە با بچمە سەر پرسیارێکی کە لەسەر و چەمکەی کە لای خۆت هەیە تایبەتمەندی فیلم لەم بوارەیە چۆنە بینیتەوە یعنی پێویستە فیلم چ بابەتانێک چ بابەتێک لە خۆ بگرێت خوشکان خان ئەبێ فیلمێک کە لەم بوارە بەرهەم بهێنێت چەند تایبەتمەندیەکی هەبێت کە کار بکە لەسەر کەسەکە کە خاوەن پێداویستی تایبەتە کە سێری فیلمەکە ئەک کەسێک کە خاوەن پێداویستی تایبەتە و سێری ئەو فیلماکە چۆن بیبینێت و چ کاردانەوەیەکی هەبێ لەسەری و ئەو خێزانەی کە مناڵێکی خاوەن پێداویستی تایبەتی هەیە سێری ئەو فیلماکە چۆن فیلمەکە ببینێت و ئەو کەسێک کە خاوەن پێداویستی تایبەت نیە کەسێکی ئاسایە چۆن فیلمەکە بینێ ئەبێ ئیش کا لەسەر ئەم سێ لایەنە بۆ کەسێک کە خاوەن پێداویستی تایبەت ئەتوانن فکری ئیشی پێبن ینی فیلمەکە وا بێت کەسێکی خاوەن پێداویستی تایبەت سێر ئەکا فکری ئیشی تیاوێ بووی چون چەندین ئیش هەیە بۆ کەسانە گونجاون کە خاوەن پێداویستی تایبەتن ڕەنگە کەسێک تەنها قاچی نەبێت تەنها دەستی نەبێت بەڵام چەندین ئیش هەیە بیکە کەسێک کە حاڵتی داون سندرۆمی هەیە بەڵام ئەتوانێت چەندین ئیش بکات لەبەرەوە پێویستە فیلمێک بێ فکری ئیش بات بە ئەو کەسانێک کە خاوەن پێداویستی تایبەتن بۆی کە نەزان ئەمان توانە و بەهرەیان نییە و نابێت بچنە دەرەوە و نابێت بچنە ناو کۆمەڵگا و ئیش نەکەن و پێویست نیە لەسەریان ئیش نەکەن ئەبێت وا بکات کە ئەم کەسانە بجوڵێن بەرەو پێش بچن دەستکەن بە کار و ئیشی خۆیان و الحمدلله لێرە چەندین نمونەمان هەیە کە هەم خاوەن پێداویستی تایبەتن هەم خاوەن کار و پرۆژەی خۆیانن و یەکێ لە خاڵەکانی تریش ئەوەیە کە فێری مەهاراتی تێکەڵبوونیان بکە لێهاتوویی تێکەڵبوونی کۆمەڵگا چۆن وا بکە کە کەسێکی خاوەن پێداویستی تایبەت لە گۆشەگیری بێتە دەرەوە چۆن پەیوەندی کۆمەڵایەتی ببەستێت چۆن مامەڵە بکە لەگەڵ کەسێکی کە خاوەن پێداویستی تایبەتە وا بکە کە خۆی بە کەمتر نەبینێت چۆن وا بکە کە ینی هەست بە بوونی خۆی بکە ینی فێری مەهاراتی تێکەڵبوونی بکە چۆن هاوڕێ بگرێت ئەتوانین ئیش لەسەر ئەم دوو لایەنە بکەین بۆ کەسێک کە خاوەن پێداویستی بە تەفسیری فیلمەکە کات هەم فێری فکری ئیشیان بەنێ و هەم فێری ئەوشان کە چۆن تێکەڵی کۆمەلگا بن و لە گۆشەگیری دوور بکەونەوە و بێنە ناو کۆمەلگاوە تێکەڵی کۆمەلگا بن و بۆ ئەو کەسێک کە خاوەن پێداویستی تایبەت نییە ئەتوانین ئەم فیلمانە چۆن ببینێت یان کاردانەوەی چی بێ لەسەری چون وا بکە ئەم کەسە ڕێزی لێ بگرێت ڕێز بگرێت لە کەسانی خاوەن پێداویستی تایبەت وەک ئەوەی کە هەن ببینن نەک بە کەمتر لە کاتێکا لە پارکێکە ئەبینن لە مۆڵەکە ئەبینن چۆن ڕێزیان لێ بگرن چۆن بە چاوێکی ئاستی خۆی ناڵم بە چاوێکی بەرزتر بەڵام چون ئەوانیش خاوەنی بەهرە و توانا و لێهاتووی خۆیانن و هەروها ئەتوانین ئەو بیر و بۆچونە هەڵانە چەندین بیر و بۆچونی هەڵەمان هەیە لەسەر حاڵتەکان لەسەر نابینایان لەسەر نابیستان ینی بۆچی ئێمە بەزەیمان پیانابێتەوە ینی با ئەو بەزەیە بگۆڕین بە ڕێزگرتن ڕێزیان لێ بگرین و بزانین کەسێک کە ئاساییە بۆ منیش بۆ منە منیش پێش ئەوەی کە ئەم بەشە بخوێن یا خوێندنەوەم هەبێ نەم ئەزانی کە چۆن ماوە لەگەڵ کەسێکی خاوەن پێداویستی تایبەتا بکەم منیش بە خوێندنەوە بە بەدواداچوون بە پرسیارکردن بە تێکەڵبوون لەگەڵ حاڵەتەکانە ئێستا زۆر باش ئەزانم مامەڵەیان لەگەڵ بکەم ئایا کە کەسێک شارەزای نییە هۆشیار نییە چۆن لە فیلمێکەوە فێر بێت چۆن مامەڵە لەگەڵ کەسێکی خاوەن پێداویستی تایبەتا بکە چۆن شتێک نەکات لە دڵی ئەوە ببێ بە گرێیەک ینی هەستی بەزەیی بۆ دروست نەکا. بۆ هەردوو لایەنەکە ئەمە ڕاستە چۆن کەسێکی خاوەن پێداویستی تایبەت بتوانێت مامەڵە لەگەڵ کەسێکی ئاسایی بکە و چۆن کەسێکی ئاسایش مامەڵە لەگەڵ کەسێکی خاوەن پێداویستی تایبەت بکە کە هەردوو لایەن لێکتری تێبگەن و کەسیان نەبنە هۆکارێکی دڵ ئێشان و دڵڕەنجان بۆ یەکتری و سەبارەت بەو خێزانانەی کە مناڵی خاوەن پێداویستی تایبەتیان هەیە هۆشیاری زیاتر ببەخشێت فیلمەکان یعنی باس بکە کە کەسێک کە مناڵێکی ئەبێت بە هەر حاڵەتێک بێت نابینایە نابیستە ئۆتیزمە شەلەل دەماخە ئیتر هەر حاڵەتێکی تر هەیە ئیفلیجی هەیە ADHD هەیە چۆن مامەڵێکی دروست بکات یەکەم جار ڕوو بکاتە کوێ ینی واز بێنە لە خۆ تاوانبارکردن بڵێ خەتای منە خەتای ئەو خواردانەیە کە خواردوومە خەتای کاتی لە دایک بوونەکەی ئەمانە هەمووی تێپەڕیوە مناڵەکەت بووە حاڵەتەکەی فڵان حاڵەتە چۆن دەست کەم بە ڕاهێنانکردن چۆن یارمەتی خۆم بم چۆن حاڵەتەکەم قبوڵ کەم ئەتوان لە فلیمەکە بە جۆرێک بێت سیناریۆکەی بە جۆرێک بە یارمەتی ئەو دایکانە بە کە حاڵەتەکەی مناڵەکەیان قبوڵ بکەن بەو شێوەی کە هەیە نە بە کەمتر نە بە زیاتر و قبوڵی نەکەن بەو شێوەی کە هەیە وا بەردەوام بێت ینی قبوڵی کەن بەو شێوەی کە هەیە وەڵام قبوڵی نەکەن بەو شێوە بمێنێتەوە ئەبێت هەوڵ بن کە مناڵەکان بەرەو پێش بەرن یانی لەو ئاستی خۆیان نەهێڵنەوە ئەم سێلانە زۆر زۆر گرنگە کە گرنگی پێ بدرێت لە فیلمێکە بۆی کە سێرێکی فیلمێکمان کرد کە کەسێکی خاوەن پێداویستی تایبەتی تیا بوو لە باتی بەزەیمان پێ بەتەوە بڵێن واو ئەو کەسە کە بۆ حاڵتە و هەیەتی چەنێ ئازایە چەنێ بەرەو پێش چووە ئەتوانێت چی بکات ئێمە نمونەی زیندوومان هەیە ئەتوانین لەسەر ئەو حاڵتانی کە ئێستا هەیە لە کوردستانە کە خاوەنی کار و ئیش و پرۆژە و لێهاتووی و مەهاراتی خۆیان لەسەر ئەوانە فیلمێک دروستکەین بەڕاستی هەریەکەیان و چیرۆکەکانی ژیانیان بۆ فیلمێک گونجاوە بەڕای من. بەڵێ دەسەکانە خۆش بێ لە شانۆگەری زەلکاو مەکسیم گۆرجی لەسەر زمانی کارەکتەر ساتی ئەڵێ ئینسان جێی ڕێزە نەک بەزەیی. ئەکید. ئەو بە گشتی باس لە ئینسان ئەکات هەر ئەڵێ ئینسان جێی ڕێزە نەک بەزەیی ئینجا وەرە ئەوانەی یعنی هەر با بڵێین خوا خۆڵقاندنی بەڵام بە چەند تایبەتمەندیکی جیاواز ڕەنگە هەنێ جار ئەو تایبەتمەندیان ئەو جیاوازیان جوانتری کردبێتن یەکێ لەوانە حاڵەتی داون سندرۆم من هەمیشە ئەڵێم ئەو ئەو کرۆمۆسۆمە زیادەیان جوانتری کردوون شیرنتری کردوون یعنی بەریئتری کردوون نەک نەقسێکی بۆ دروست کردوون بەڵکو جوانتری کردوون ئیتر ئینسان بە هەموو جۆرەکانیەوە ئێمە بۆ جیاوازیەوە جوین چون ئێمە هەنێکمان چای و ڕەشە هەنێکمان شینە قژمان زەردە پێستمان سپیە ڕەشە چەند جیاوازێکمان هەیە حاڵتەکانی خاوەن پێداویستی تایبەتیش بە هەمان جۆرن چەند جیاوازیەکیان هەیە و چەند تایبەتمەندیەکیان هەیە ئەگەر پێی تایبەتمەندی و جیاوازیەکان مامەڵێکیان لەگەڵ مامەڵە لەگەڵ حتمما کە ژیانێکی تەندروست و ڕێکوپێک ئەڕوا بەڕێگاوە. بە دڵنیاییەوە ئینجا شتێکی کەش هەیە خوشکان هەموو بوونەوەرێک هەموو ئێمە هەموو ئەم ئینسانانە هەر یەکەمان لە خاڵێکە خاوەن پێداویستی تایبەتین. ئەکید. یانی کەس نەڵێ من تەواو لە هەموو شتێکە تەواوم. ئەکید بێ تەنها خۆی گەورە کامڵە هەر کەسەمان و نەفسێکمان هەموو شتێکی ژیانمانە. بەڵێ ئەو کەسەی کە ڕۆژانە هەڵەسێت هەموو ڕۆژێک ڕۆژەکەی ئەڕوا و دوایی ساڵەکەی مانگەکەی و هەفتەکەی و ساڵەکەی ئەڕوات کە هیچ شتێکی نەکرد ئەوە گەورەترین خاوەن پێداویستی تایبەتە. چونکە ئەو پەروەردە نەکراوە کە وابێت یەکێ لەو بەهرانەی لەناو بوونی خۆیا کە هەیەتی بێ گەشەی پێ بدا و وای لێ بکا کۆمەڵگا سوودی لێ ببینێ ئەگەر نەیکرد کەواتە ئەنیویش خاوەن پێداویستی تایبەتە جا کەس با لە خۆی بایی نەبێت وا بزانێ دەستی هەیە و قاچی هەیە و ئەڕوا بڕێ و زمانی درێژە و بۆ نەکا و هەموو شتێکی هەیە نەخێر هیچمان ئەومان نییە کە ئەو شتانەی هەمانە تا بەیانی تا هەفتەی داهاتوو تا مانگی داهاتوو بمانمێنێ یعنی هەمومان معرەزین بۆی کە تووشی حاڵەتێک بین و بڵنە جەڵدەی مێشکە ڕووداوی هاتوو چۆیە هەر ینی هەر یەک لەو ڕووداوانە ڕەنگە ببێتە هۆی لەدەستدانی ئەندامێکی جەستەمان یعنی فکر و بیرکردنەوە و ئەقلەتمان لەبەرەوە هیچ کەسێکمان بۆ ناتوانین بنازین کە گرنتی بکەین ئەم شتانەی کە ئێستا هەمانە مانگی داهات و ساڵ داهاتوش هەر بمانمێنێ. ئەوە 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 چەمکێکیان ئەوە چەمکێکیان ئەگەرێکە ئەگەر تووشی شتێکی وابوو ئەویش وای لێدێ وە نییە بەڵام ئەگەر کەسێک بەرهەمی نەبوو لە ژیانە خاوەن پێداویستی تایبەتە و ئەو کە ئەگەر کەسێک دوو لە ڕووی ئێوە دوو لەو کەسانی لە ڕووی ئەو کەسانی کە گۆگرن ئەگەر کەسێک ڕەوشتی جوان نەبوو خاوەن پێداویستی تایبەتە چونکە لە مێشکیا شتێکی پێویستە ئەبێت چاکرێتەوە ئەکید وایە. یعنی با ئێمە ئاوا سەیری شتەکان کەین بینە سەر ئەوەی کە با ئێمە با زیاتر بۆیە سەرنجەکانمان خستە سەر بواری فلیمسازی تر بە میدیا و بە هەر هەمووی و بە مۆسیقا و بە هەر هەموویەوە ئەمە ئەرکی سەرشانی هەر هەموومانەوە بەڕێزیشتان. سەرنج خستە سەری فیلممان زۆرە هی ئێمە نا کورد بەڵام هی وڵاتانی تر هەیە وەکو داوام کرد برایانی وانی کە وەرگێڕانەکەن دۆبلاژەکەن ئەوەنە ئەوەنی کە خەریکی درامای فارسی و تورکین ئەیهێنن لەبەرەوەی پارە پیاکە دە تۆزێکش لەو پارەیە ئەگەر پەیاتان کردووە هەوڵدەن ئەو فیلمانە دۆبلاژ کەن ئەگەر دۆبلاژی بکەن زۆر باشترە چونکە با ئێمە بڵین کۆمەڵگای ئێمە وایە کۆمەڵگاکەمان زۆرێ لە دایکان نەخوێنەوارن یا توانای خوێندنەوەی باش نییە با هەوڵدەین بە دۆبلاژ بێت و دۆبلاژێکی جوان پەروەردەیی وریای دەستەواژەکان بن وریای وشەکان بن دەستەواژانە بەکار نێنن کە کاردانەوەی سەر زۆربەی دەستەواژەکانمان گۆڕاون پێویستە بە شێوازێکی ڕاست و دروست بەکار بهێنرێت ئیتر واز لە کۆنەکان بێن کە بە غەڵەت بەکارهێنراون زۆربیان ڕاست کراونەوە تۆ ئێستا من هەرگیز نامەوێت بەکاری بێنم بڵم پێشتر ئەوەی پێوتراوە بۆی کە هەرگیز بەکاری نەهێنمەوە و کەسی گوێ نەبێت لەمەوە لەبەرەوە ئاگاتان لە بەکارهێنانی وشەکان بێ زۆر زۆر زەرورە بەڵێ ئیتر با بە هەر هەموومانەوە ئێمە سرنج خەینە سەر ئەو چەمکانە و لایەنێکی کەش ئێمە تا ئێستاش لە ناو وڵاتی ئێمەیە لەو کۆمەڵگایی ئێمەیە لە زۆر لەمانە لەم بوارانە پشتگوێ خراون وا خەڵکانەیە دێنە پێشەوە خەریکن ئیشی بۆکەن با ئێمە بە هەمومان و هاوکاری و خەڵکانە بکەین یعنی ئێستا گەلێ جارە خەڵک باسی واکەن ئەو سەگانی کە لەسەر جادەکان بەڕەڵان ئێمە ئەمە کێشەیەکی زۆر گەورەیە بەڵام بفەرمووەتانێ خەڵکێک هەیە ئێستا بایەخ بەو سەگانە ئەدەن هەوڵەدەن دووریان خەنەوە لە کۆمەڵگا ئێ دەبا ئێمەی کۆمەڵگاش بە هەموومانەوە وشیاریەمان هەبێ بەڵێ ئەو سەگانە دوورخەینەوە ئەو سەگانەش بوونەوەرێکن هاتوونەتە سەر ئەم زەویە و ئەوانش پێویستیان بە یارمەتیە ئەمە بێجگە لەوە بە من نامەوێت لە بابەتەکەمان دەرچین بەس بە هەر هەموومانەوە بوونەوەرێکی زەرورین بۆم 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 زەویە کەسمان بەبێ موڵکی کەسمان نییە ئەم زەویە موڵکی هیچ سەرکردەیەک نییە موڵکی هیچ کەسێک نییە بڵێ ئەم بەشە هی منە ئەم زۆنە هی منە ئەم زۆنە هی منە هی کەس نییە کوردستان هی منە نەخێر ئەمە موڵکی هەمومانە موڵکی هەنگێکە موڵکی کۆترێکە موڵکی سەگێکە موڵکی هەر هەمومانە ئەبێ بە هەر هەمومانەوە هەوڵدەین ئەو کۆ کۆمەڵگایەمان پاک و پوخت و باشتر کەین ئازیزان ئەمە ئیشی هەر هەموومانە بێ بە هەموومانەوە بیکەین من لێرەیە چاوەڕێم بزانم بەڵکو خوشکان خان نازانم کارەبا بڕە یاخۆ ئینتەرنێتی یاخۆ چی بوو نەما بەڵکو بەڵێ بەخێر بێتەوە خوشکان بتوانم پرسیارێکی کەت ئاراستە بکەم من وەکو وتم هەنێ ڤیددیۆم داناوە لە ماوەی ئەم هەفتەیە هی ئەو کەسانی کە توانای باشیان هەبووە و سوودیان لە لەو بەهرانەیان وەرگرتووە و بوونە بە کەسانی زۆر گەورە و تەنانەت و لە بواری مۆسیقا لە بواری گۆرانی لە بواری نواندن لە هەموو بوارەکانی تر ئایا لە کوردستانیش کەسی وامان هەیە لەو مناڵانە یان ئەو کەسە خاوەن ئاستەنگانە توانای باشیان هەبوو بێت لە هەموو هەر بوارێکا بێ ئەدەب بێ زانست بێ با بڵێن ژمێریارییا بێ هەر بوارێکا بێت الحەمدللە چەند کەسایەتێکی زۆر باشمان هەیە کە هەم خاوەن پێداویستی تایبەتن هەم خاوەنی توانا و بەهرەیەکی زۆر باشن لە هەموو حاڵەتەکانیش هەمانە یەکێ لەوانە ئەندرنیایە کە پێشتریش باسم کرد لە مانگی پێشوە یەکەم کتێبی خۆی بڵاو کردەوە و ئومێدێکی زۆر زۆر باشمان پێ هەیە کە بێت بە یەکێ لە نووسەرە هەرە دیار و باشەکان کە لە کووردا و ئومێدمان پێ کە بچێتە دەرەوەی کوردستانیش نووسینەکانی و هەروەها لە حاڵتی ئۆتیزما چەندین مناڵمان هەیە کە تەمەنیشیان کەمە بەڵام خاوەنی توانا و لێهاتوویەکی زۆر باشن هەم لە میوزیکە هەم لە خوێندنە چەند قۆناغێکی باشی خوێندنیان بڕیوە حاڵتی داون سیندرۆممان هەیە کە توانایکی زۆر باشی هەیە لە هەرێک لە وەرزشەکانی تێنسە و هەروەها بەڵێ خوشکان خان بەڵێ ئازیزان ئەڵبەتە ئێمەی کوردیش کەسانمان هەیە ئێمە مەلا حەمدونی شاعیرمان نەبووە کە کەسێکی خاوەن پێداویستی تایبەت بووە ئاستەنگ بووە بەڵام شاعیرێکی گەورەیە ئەوەی کە ئەو شعرە گەورەی نووسیوەڵێ لە بیرم دێ سلێمانی کە دارالموڵکی بابان بوو یعنی ئەو وەصفەی لەو شعرەیە کە ئەگەر ئەو شعرە بێ گەر هەڵە نەبم. وابزانم ئەو قەسیدەیە هی ئەوە ئەگەر هی شێخ ڕەزا نەبێت ئەوە ئێستا سەرنجم ورد نییە بڵێم لەسەر بەڵام خاوەنی قەسیدەیەکی زۆر زۆر گەورەی گەورەیە کە وەسفێکەکات لە چاو چاویە ئێمەی چاوساغ ناتوانین ئەو وەسفە بکەین و لە هەمان کاتە کاتی خۆی کە باسەکەن ئەڵێن سەعاتی دەسی سەعاتی بەدەسەوە بووە سەعاتەکەی شکاوە هەستاوە خۆی سەعاتەکەی خۆی چاکەوە کردووە ئێ ئەمە نەیبینیوە بەڵام چۆن چاکی کردوێتەوە ئەی چۆن بایەخ بەو بەهرەی دراوە ئەو بەهرەی گەشتۆتە ئەو ئاستە ئاوا ئەو بەهرەی توانراوە خزمەتی کۆمەڵگای پێ بکرێت بۆیە ئەڵبەتە ئێمەی کوردیش هەمانە و داوا لە هەموو دایکانەکەین هیچ دایکێک بێ ئومێد نەبێت کاتێک کە تووشی مناڵێکی وا بێ مناڵەکەی ئاوا دێتە بوونەوە بێ ئومێد نەبێت لەوەی کە ئەو مناڵە ناتوانێت خزمەت بە کۆمەڵگا بکە بگرە ئەتوانین بڵێن ئەو زیاتر ئەیکا و ئەم ئەرکەش لەسەر ئێمە هەر هەمومانە یەعنی بەس بە تەنها ئەو گروپە نا وەکو خوشکان خان کە ئێستا باسی کرد لە پەروەردەیە بایەخیان بەو گروپە داوە گروپێکی وا دروستکەن بۆ پەروەردەی بواری خاوەن پێداویستی تایبەت ئەلبەتە بە کورمانجی پێڵێن ئاستەنگدار مناڵی ئاستەنگدار یا کەسانی ئاستەنگدار بۆیە ئەوە وەکو پەروەردە ئەو بایەخیان پێداوە بەڵام با ئێمەش هەوڵدەین بە فلیم سازان و بە میوزیسیان و بە نووسەران و بە ڕۆشنبیران و بە هەمومان گەلە کۆمەیەک بکەین هەرەوەزیە بکەین گەلە کۆمەیە بکەین و کار لەسەر هەموو بوارەکان کەین ئێمە کۆمەلگا چاکەین با بەسە واز لەوە بێنین بڵێین ئاه ئەبێ حکومەت بیکا ئاه ئەبێ حکومەت پارە سەرف کا حکومەت وابکا نەخێر با ئێمە هەوڵدەین کاریگەریمان لەسەرەوە هەبێ و کاکە ئێمە میلەتێکین خاوەن مێژوویەکی دێرینن خاوەن نەریتێکی کۆنین جوانین با هیچ نەبێ ئەو نەریتە کۆن و جوانەمان بپارێزین با ئێمە بیپارێزین با بە هەموومانەوە بیپارێزین نەیەڵین ئەو نەریتەمان وای لێبێت بە هینی ئەم دەرەکیانەی دەوروبەرمانەوە نەریتی دەرەکی دەوروبەرمان وابێت ئێمە خۆمان خۆمان لە ناوبەرین با بزانم خوشکان خان هەر کامیرەکەت connect نەکراوە نەبەسراوەتەوە چاوەڕێم ئەوەی کە پەیوەندیت هەبێ با بزانم نیگا خانەڵێ چێڵێ باشتر وایە ئێ خوشکان خان هاتیتەوە؟ نیگا ئەڵێ باشترە باشتر وایە لە ناو فیلمەکان بە تەنیا مەعانات و کێشەکانی ژیانی خاوەن پێداویستی تایبەت پیشانی کۆمەڵگە نەدرێت تا نەبنە جێگای خوشکان خان بەخێر بیتەوە. زۆر زۆر سپاس داوای لێبوردن نەکەم دووبارە. نا ئاساییە ئاساییە نیگا خان ئەڵێ باشترە باشتر وایە لە ناو فیلمەکان بە تەنیا مەعانات و کێشەکانی ژیانی خاوەن پێداویستی تایبەت پیشانی کۆمەڵگە نەدرێت تا نەبنە جێگای بەزەیی مەهارە و لێهاتووێکانیان پێشان بدرێت شێوازی یارمەتیدانیان تا کۆمەڵگا لە لایەک یارمەتیدەریان بێت و لە لایەکی تر ڕێزیان لێ بگرن و بە کەم و کورت سەیریان نەکەن دەستان خۆش بێت. دەستی خۆش بە بۆ پێشنیارەکەی بەڕای من پێویستەکە هەردوو لایەنەکە پیشان بدرێت بەڵام تەنها مەعانەتیان پیشان نەدرێت بە تەنها بەڵکو تواناکانیشان بە پیشان بدرێت کاتێک کە ئەڵەی خاوەن پێداویستی تایبەت ئەم مەعاناتیانە بەڵێ ئەلبەتە ئەلبەتە ئێمە باسی هەمومان کرد باسی ڕێزمان کرد خوشکان خان باسی هەموو چەمکەکانی کرد هەموو لایەنەکانی کرد ئەلبەتە هەمووی پێویستە ئێمە بەسەوە نییە سەرنجمان لەسەر ئەوە بێت کە فیلمەکان دروستەکرێ باسی کەسێکی خاوەن پێداویستی تایبەت یا کەسێکی ئاستەنگدارەکرێت با ئەو ڕووە نەبێت کاردانەوەی لەسەر ڕوانەر بینەر چۆن بێت ئەبێ زۆر وشیاری ئەوە بین و کە کەسێکی خاوەن پێداویستی تایبەتش کە سەیری ئەو فیلمان ناکات ئەبێ ئەویش وا لێ نەکەین بریندار کرێت ئازار بدرێت لە ڕووی سایکۆلۆجیەوە بەڵێ فەرموو خوشکان خان. وەکو وتم پێویستە هەردوو لایەنەکە پیشان بدرێت مەعاناتی کەسانی خاوەن پێداویستی تایبەت پیشان بدرێت لە بەروی کە خەڵک بزانن چۆن یارمەتی بە خەڵک هۆشیار بێ لەسەر ئەوەی کە بە چ ڕێگایەک بە چ پێویستیەکیان ینی هەیە پێوی یارمەتی بدرێن ینی هەنە جار کەسەکە خاوەن پێدا تۆ نازانی چۆن یارمەتی بی بۆ منە کێشەی هەیە لە دەستیا تۆ حەز ناکات دەستی بەر لاشەی بکەوێت تۆ نابێت لەو کاتا دەست بی لە لاشەیەوە کە ئەو حەزی لێ نییە لەبەرەوە من بەڕای من ئەڵێم ئەبێت بەڵێ ئەم جارە شەر خەتی شەبەکەی ئینتەرنێتی دیارە تەواو نییە ئەلبەتە لێرە لەم وڵاتە لێرە لەم وڵاتە کە وە برادرانی کەش ئاگایان لێ لە وڵاتانی دەرەوە زۆر زۆر سەرنجە خەنە سەر ئەوەی کە تۆ دەست بەسەر مناڵێکایەنیت ئەبێ زۆر وشیار بی چۆن دەست بەسەریایەنیت ئەسڵەن ئەگەر کەسێک من مناڵێک نەیناسم دەستی بەسەرا بێنم لە ڕووی یاساییەوە مەمنوعە تووشی کێشەی گەورە بم فەرموو خوشکان خان خوشکان خان بەڵێ گوێم لێتە ئێستا فەرموو ئێستا خۆت بەردەوام بە ئەو من جارجارە تەوا وەڵامەکە تەواو بکەم بەڵێ فەرموو ببورن وەڵای سەوتەکە لە لای من باش نایە لەبەرەوە نازانم پرسیارەکە چی بووە پرسیارەکە هیچ ئەوەی نیگار خان بوو کە باسی بەڵێ ڕاستە فەرموون پێویستە بەڕای من پێویستە هەردوو لایەنەکە پیشان بدرێت بۆ چونکە مەعاناتی کەسە خاوەن پێدەستێک تایبەتەکە ئەگەر پیشان درێ خەڵک چۆن بتوانێت یارمەتی بە بزانن لە چش لایەنەکەەوە پێویستی بە هاوکاری هەیە ڕاستە باشتر وایە لایەنە پۆزیتیفیەکانی لایەنە باشەکانی پیشان بدرێ بەڵام ئەگەر ئەم لایەنەشی پیشان نەدرێ خەڵک نازانێت چۆن هاوکاریکە لەبەرەوە بێت جەخت خێتە سەر توانا و لێهاتوویی مناڵە خاوەن پێداویستی تایبەتەکە کەسە خاوەن پێداویستی تایبەتەکە بەڵام لەگەڵیشیا مەعاناتەکانیشی پیشان بەی بووی خەڵک بزانێت بە چ ڕێگەیەکی دروست و مامەڵەیەکی دروست یارمەتیان بات. بەڵێ خوشکان خان نازانم تەوەر و بابەت و شتی کەت ماوە گەر باسی بکەیت چەمکیکە نازانم ئەگەر هیچم نەماوە بۆ دەستخۆشی و سپاس بۆ ئێوە سپاس بۆ ئەم دەرفەتە ئینشاڵا توانی بتمان سوودێکی کەم بگەین بۆ کەسانی کە بینەرمان کە بیسەرمانن ئینشاڵا بێتە بناغەیەکی باش بۆ ئەوی کە بەردەوام بن لەم بوارە ئەو کەسانی کە لەم بوارە کارەکەن گرنگیکی زیاتر بن و لە کاتێکە کە بەنیازن فیلمێکی بلەم جۆرە بەرهەمەهێن پرس و ڕاوێشکەن بە کەسانی بەڵێ ئازیزان دۆستان ئەڵبەتە ئەمە کێشەی ئینتەرنێتە لەگەڵ لە لای خوشکان خانەوە بەڵام ئاساییە ئێمە هەموومان نەزانین ئەو کێشانەمان هەیە با بینە سەرەوەی بابەتەکەمان وانەکەمان ئەم شەو لێرەیە دێتە کۆتایی دەستخۆشی لە خوشکان خانەکەین بۆ ئەم چەمکە، بۆ ئەم بابەتە، بۆ ئەم وانە بەپێزەی و ئێمەش ئەبێ هەموومان هاوکار بین و کەسانی فلیمسازان بواری مۆسیقا بواری ئەدەب هەموو بوارەکانی تر ئەوە ئەتوانن ئێستا بزانن کەسانی وا هەیە و بەتایبەتەوەتانی خوشکان خان لە هەوڵێکی بەپێزە لە هەوڵێکە من سەرنجی منی ڕاکێشا بۆیە هەوڵمدا بانگێشتی کەم لێرەوانەیەکمان پێ بڵێتەوە ئەتوانین هەمومان ڕویان لێ بکەین پرسیان پێ بکەین پێشەوەی دەست بەکارە هونەریەکانمان بکەین فەرمو خوشکان خان ئەگەر شتێکت هەیە بۆ کۆتایی دەست و چاوتان خۆش بە دووبارە زۆ زۆر سپاس بۆ ئەم دەرفەتە ئینشاڵا توانی بتمان کە سوودێکی کەم بگەی نازانم کێشە لە خەتەکەم زۆر ئاساییە زۆر ئاساییە گەر کێشە لە خەتەکەشا بێ و هەرچیەک بێت دەستی تۆش خۆش و بەهۆی کارێکی پێویستەوە ئازیزان سوپاسی هەر هەمووتانەکەین هەر هەمووتان بە کۆمێنتەکانتان بە بۆچوون و سەرنجەکانتان وانەکەتان زۆر زۆر بە پێز کرد جێی شانازی و جێی دەستخۆشی بەڕێزتان زۆر زۆر سپاسی هەر هەمووتانەکەین خۆشحاڵین گەرم و گوڕیتان بەوانەکەدا و هاوکاریتان کرد لە بە پێسکردنی وانەکە شەوێکی خۆش بۆ هەر هەموو لایەک و ڕۆژێکی خۆش بۆ ئەو جیانەی و دەڤەرانەی کە ڕۆژە لایەن و بە هیوای لەوانەیە شکەی بە پێزا یەکتری ببینینەوە. دەست خۆشی لە هەر هەمووتانەکەین.